هەردوو زانکۆی سلێمانی و زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی لە مەراسیمێکدا مزاکەرەیەکی تەفاهمیان لە بەینی خۆیانە ئیمزا کرد بۆ پێشخستنی بواری زانستی خوێنی باڵا و توێژنەوەی زانستی لە نێوان هەردوو لاماندا و ئەم پێشکەوتنە زانستیە بە دڵنیایی تەئسیر و کاریگەری هەبێت لەسەر پێشخستنی خزمەتگوزاریەکان لە شاری سلێمانیە و بەم موناسەبەیەوە من پیرۆزبایی لە هەردوو زانکۆکەم دیارە کۆمەڵێ بڕگەی تایە لەوانە ئێمە لە داهاتووە بە نیازی ئەنجامدانی کۆنفرانسێکی زانستین لەسەر ئاستی کوردستان لە بواری هەندەسە و هەندەسەی میعماریدا و هەروەها کردنەوەی چەندین سەنتەری توێژینەوە لە نێوانماندا ئێمە خۆتان ئەزانن زانکۆی سلێمانی و زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی چەندین پەیوەندی و مزاکەرەی تەفاهم هەیە لە بینی لەگەڵ زانکۆکانی جیهانە بەڵام لە بینی خۆمانە نەم بووە دیارە ئێمە زانکۆکان خۆشببختانە زانکۆی پۆلیتەکنیک و زانکۆی سلێمانی ئێستا لە ئاستێکی بەرزدان لە کوردستانە بە پێی ئەو ranking ە تازەی کە وەزارەتی خوێندنی باڵا بە خۆشحاڵیەوە دایناوە لە نێوان زانکۆکاندا پێشکەوتنێکی گەورە لە بینی ئەم دوو زانکۆیە بەدی هاتووە، بۆیە پێمان خۆش بوو ئەمڕۆ مزاکەرەی تەفاهوم لە بەینی خۆمانا ئیمزا بکەین بۆ زیاتر پێشخستنی ڕەوتی زانست لە کوردستانا. زۆر سوپاس. ئەم ڕێککەوتننامەیە لە نێوان هەردوو زانکۆ حکوومیەکەی شاری سلێمانی، هەردوو زانکۆ حکوومیەکەی سلێمانی ئەنجام دراوە، زانکۆی سلێمانی کە زانکۆی دایکە لەگەڵ زانکۆی پۆلیتەکنیک سلێمانی کە خاوەن یەکەمین پەیمانگای تەکنیکیە لە هەرێمی کوردستانە، پەیمانگای تەکنیکی سلێمانی، ئەم دوو زانکۆیە بۆ سوودوەرگردن لە تواناکانی هەردوولا و دروستکردنی پەیوەندییەکی زانستی ڕاستەوخۆ هەرچەندە پێشتر هەبووە، بەڵام لەبەرئەوەی چەندین پڕۆژە هەیە لە ئارایا لە نێوان هەردوو زانکۆیا ئەمانەوێت جێبەجێی کەین وەکو ئەو کۆنفرانسەی کە باسی کرد لە بواری تەلارسازی خۆماڵی کە تیشکە خاتە سەر تایبەتمەندیەکانی تەلارسازی لە کوردستانە و لە سلێمانی بە تایبەتی و هەروەها لە پلانە کە سەنتەری توێژینەوەی هاوبەش هەبێت لە نێوان هەردوو زانکۆیا و چەندین پلانی کەمان هەیە هیوادارین بتوانین لە ڕێگای ئەم ڕێککەوتننامەیە خزمەتی مامۆستایان و فەرمانبەرانمان بکەین، خزمەتی خوێندکارەکانمان بکەین، خزمەتی شاری سلێمانی بکەین بە شێوازێک کە زانستی و ئەکادیمیانە کێشەکان باس کەین و چارەسەریان بۆ بدۆزینەوە. دووبارە سوپاسی ئەنجومەنی زانکۆی سلێمانی ئەکەم و بەخێرهاتنی هەردوو ئەنجومەنی زانکۆ ئەکەم. سوپاسی ئامادەبوونی میدیاش ئەکەم بۆ ئەم بۆنەیە و پیرۆزبایی لە هەموو لایەک ئەکەم.